پەنجاب دڵخەنیان بەخشێنی خۆشخانەکانی کەرکووکو تاکیدیان کردەوە هەڵمەتی بەخشینی خوێن بەهێزەکانی پێشمەرگە جگەلەوە ئەرکێکی نیشتیمانیە ئەرکێکی مرۆیی و ئاینی شا هاوکات پاسەوانەکانی کۆمیتەی هەژدەی سەر بە مەڵبەندی پێشمەرگە لە قەزای خورمات و هەڵمەتێکی خوێن بەخشینیان بۆ هێزەکانی پێشمەرگە ئەنجامدا و تێیدا زیاتر لە 30 بوتڵخوێنیان بۆ بریندارانی هێزی پێشمەرگە کۆکردەوە لە پێناو هاوکاری کردنی هێزەکانی پێشمەرگەی کوردستان کە ئێستا لە بەرەکانی شەڕی دژی تیرۆردان و بۆ یارمەتی دانی بریندارانی پێشمەرگە لە شەڕی دژ بە تیرۆستانی داعش لە شارەکانی هەرێمی کوردستان هەڵمەتێکی خوێنبەخشین دەستی پێکرد و لەو چوارچێوەیەشدا لە شاری کەرکووکیش کادریانی مەڵبەندی پێشمەرگە زیاتر لە 150 بوتڵ خوێنیان بەخشیە نەخۆشخانەکانی شاری کەرکووک ئەو کادرانش کە خوێنیان بەخشی ئاماژە بەوە دەکەن ئەم هەڵمەتە جگەل لەوەی ئەرکێکی نیشتیمانیە ئەرکێکی مرۆیی و ئاینی شو هاوکاری کردنی بریندارانی پێشمەرگەش بە پێویست دەزانن وەکو کۆمیتەی هەژدەی مەڵبەندی پێشمەرگە هاتووینە هەڵمەتێکی خۆبەخشینی خوێنە بۆ ئەو کەسانی کەوا نەخۆشی تەلاسیما و پێویستیان بە خوێنە ئێمە ئامادەین لە هەموو کاتێکە بۆ خۆبەخشینی خوێن بۆ ئەو کەسانی کە پێویستیان بێ ئێمە لە مەڵبەندی هەژدەی ڕێخستنی پێشمەرگەوە هاتووین و مرۆ لە سەعاتە شنیەوە ئامادەین لێرانە بۆ خوێنبەخشین بۆ برا پێشمەرگەکانمان بۆ نەخۆشەکانی ترش بۆ نەخۆشی تەلاسیما و ئەوەی پێویستی پێیەتی و بۆ شاری کەرکووک ئێمە ئەم خوێنەی بەخشیومانە بۆ سەرجەمچین و توێژەکانە بۆ هەموو قەومێتەکانە ئەوە نیە تایبەت بێ بە شوێن و شەخسێت و کەسایەتیەک ئەمە تایبەتە بە بەخشیومانە بە سەرەتان بە هەموو جۆرە نەخۆشەکان زۆر ئاساییە بەلامانەوە ئێمە ئیشێکی ئینسانی ئەیکەین وەکو مەڵبەندی پێشمەرگایەتی کردوومانە لەلایەکی دیکەشەوە هەر سەبارەت بە هاوکاریکردنی هێزی پێشمەرگەی کوردستان و بریندارانی شەڕی دژ بە تیرۆر پاسەوانەکانی کۆمیتەی هەژدەی سەر بە مەڵبەندی پێشمەرگە لە قەزای خورمات و هەڵمەتێکی خوێنبەخشینیان ئەنجامدا و تێیدا زیاتر لە 30 بوتڵخوێنیان بۆ بریندارانی پێشمەرگە کۆکردەوە و ڕایان گەیاند هێزی پێشمەرگەی کوردستان لە ئێستادا سەر و ماڵی هاوڵاتیان دەپارێزێت و سنوورەکانی هەرێمی کوردستان لە تیرۆرستانی داعش و تاریکستان پاراستووە بۆیە ئەم هەڵمەتە هەنگاوێکی گرنگ و پێویستە هەموو کوردێک بەشداری تێدا بکەن و خوێن بە برینداران هێزی پێشمەرگەی کوردستان ببەخشن پرسیان بە خوێن بەخشین بۆ برا پێشمەرگەکانمان لە بەرەکانی جەنگ لە بەرەوەی سینگی خۆیان کردووە بە قەڵخان ڕووبەڕووی تیرۆرستان بوونەتەوە هاتوین بۆ بەخشینی خوێنی خوێنمان بۆ ئەو پێشمەرگەکان لە بەرەکانی جەنگن نەکە بۆ هەر ئەمە دوز و دەوروبەری هەر بۆ کۆبانی هەر لە شوێنی کوردی بێ ئێمە خوێن خۆمان دەبەخشین بۆ هەر کوردی بە لە شوێنی بێ ئامادەین وەکو کۆمیتەی هەژدەی پاسەوانەکانی دوست خۆمات و ئامادەین هەموو جارێ خوێن ببەخشین بۆ هەر چوار پارچەی کوردستان لە سەردەم چین و چێژەکانی کورسانەکەم هەستن بەم ئەرکە پیرۆزە چونکە ئەمە بچکترین خزمەتە پێشکەشە بە برای پێشمەرگەکانمان هاوکاریکردنی بریندارانی هێزی پێشمەرگە بە بەخشینی خوێن ئەو بڕوایە لای پێشمەرگە دروست دەکات کە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئامادەن بە سەر و ماڵی خۆیان هاوکاری پێشمەرگە بکەن و خزمەتیان بکەن تای حاجی عەبدوڵا کەناڵی ئاسمانی کەرکووک بۆیە گورزە کاریگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستان و سوپای عراق و فڕۆکە زەنجیرەکانی هاوپەیمانان تا دێهەژمون و دەسەڵات و تواناکانی تاقمی تێرۆریستی داعش